فرخوازانی عزیز، ئەم کاتتان باش. بەشی 11 وانەی سێم چوارلاکان لە بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی. چوارلا شێوەیەکی ئەندازەیی داخراوە، واتە مەرجی یەکەمی چوارلاوەیە کە شێوەیەکی ئەندازەیی داخراو بێ و چوار لاو چوار گۆشەی هەیە، یان چوار لاو چوار سەری هەیە. چوار پارچە ڕاستەهێڵ بەشدارن لە دروستکردنی چوارلادا، و هەر یەک لە چەماوە، لە برۆ، لە نیمچە بازنە، ئەوانە نابن بە لا. بۆیە کاتێک کە نیمچە بازنەیەک یان برۆیەک بەشدارە لە دروستکردنی شێوەیەکی داخراودا، بەو شێوەیە ناگوترێت چوارلا، چونکە چوارلا بەم پێناسەی سەرەوە سێ مەرجی هەیە: یەکەمیان پێویستە داخراو بێت، دووەمیان چوار دایی هەبێت، واتە چوار پارچە ڕاستەهێڵ هەبێت، و چوار گۆشە یان چوار سەریشی هەبێت. چوار لایەکان بە پێی ژمارەی لایەکان و گۆشەکان پۆڵێن دەکرێن، واتە دەکرێ چوار لایەکمان هەبێت، چوار لایەکی ڕێک بێت. ئەمە ناونانێتی بێ پێی لایەکانی، بەڵام کاتێک کە واتە ژمارەی لایەکانی یەکسان بێ، دەکرێ ژمارەی گۆشەکانی پێوانەی گۆشەکانیشی بە یەکدی یەکسان بێ، واتە بە پێی جۆری درێژی لایەکانی بە هەمان کات گۆشەکانیشی دەتوانین چوار لایەکان پۆڵێن بکەین. سەرجەمی پێوانەی گۆشەکانی هەر چوار لایەک 360 پلەیە، واتە بە هەموو ئەو گۆشانەی کە چوار لایەکەیەتی دەکاتە 360 پلە. لە چواردادا چەند گۆشەمان هەبوو؟ چوار گۆشەمان هەیە. پێوانەی هەر چوار گۆشەکان کۆبکەینەوە دەکاتە 360 پلە. بەم شێوەیە ئەگەر سیرکەین، ئەمە چوار لایەکە داخراوە و لە چوار لاو چوار گۆشە پێکاتوە، بۆیە پێی دەوترێت چوار لا. بەڵام ناونانی چوار لایەکە دەکەوێتە سەر ئەوەی کە جۆری درێژی لایەکان و گۆشەکانی چ جۆرێکە بۆەوەی ناوی بنێین. با بەیەکەو سەیری چەند نمونەیە بکەین و ناو لە چەند جۆرێکی جیاوازی چوار لا بنێین. ئەگەر سەیری ئەم چوار لایە بکەین، ئەم چوار لایە بریتە لە نیمچە لاتەریب، یاخود ناوی نیمچە لاتەریب. بۆچی؟ چونکە تەنها دوو لای ئەم لایە لەگەڵ ئەم لایە بە یەکدی تەریبن. دادەکرێت شێوەکە پێچەوانە بکەینەوە، ئەو دوو لاتەریبە بکەونە ئەم لا و ئەو لایەوە، نەک سەر و خواریەوە. بەڵام مەرجی نیمچە لاتەریب ئەوەیە کە تێیدا تەنها دوو لا تەریبن. ئەگەر سەیرکەین ئەم نیمچە ئەم چوار لایی کە هەمانە لە چوار لا پێکاتووە، چوار سەری هەیە یان چوار گۆشەی هەیە، بەڵام دوو لای تەریبن، بۆیە پێی دەڵێین نیمچە لاتەریب. جۆرێکی دیکە لە چوار لا بریتە لە لاتەریب. لەم جۆرەی چوار لادا هەر دوو لای بەرامبەری تەریب وجودن. ئەگەر سەیرکەن ئەم لایە لەگەڵ ئەم لایە تەریبە، تەریب بەو مانایە کە لە هیچ خاڵێکدا یەکتری نابڕن. کاتێکم پارچە ڕاستەهێڵانە درێژیش بکەینەوە، لە هیچ خاڵێکدا یەکتری نابڕن، بەوانە دەوترێت تەریب. و جووتیشن، جووت واتە لە درێژیدا یەکسانن. درێژی ئەم لایە یەکسانە لەگەڵ درێژی ئەم لایە، و سەیر دەکەین دوو لای دیکەی بەرامبەریش بە یەکدی تەریب وجودن. ئەم لایە لەگەڵ ئەم لایە تەریبە و لە هەمان کاتدا لە درێژیشدا یەکسانن. بۆیە بەم چوار لایە کە چوار لای هەیە و چوار گۆشەشی هەیە پێی دەڵێین لاتەریب. بۆچی پێی دەڵێین لاتەریب؟ چونکە سیفەتی دوو لای بەرامبەری تەریب وجود وەردەگرێت. جۆرێکی دیکەی چوار لا بریتە لە لاکێشە. لاکێشە دوو لای بەرامبەری تەریب وجودن. ئەگەر سەیرکەین ئەم لایە لەگەڵ ئەم لایە لە درێژیدا یەکسانن و تەریبیشن، ئەم لایە لەگەڵ ئەو لایە لە درێژیدا یەکسان و جووتیشن، بۆیە دوو لای بەرامبەر تەریب وجودن وەک لاتەریب. بەڵام لاکێشەیەک سیفەتی جیاوازتری هەیە، ئەویش ئەوەیە کە گۆشەکانی وەستاون، 90 پلەیە گۆشەکانی، گۆشەکانیشی وەستاون. کەواتە ئەو چوار لایەی کە دوو لای بەرامبەری تەریب وجودن، گۆشەکانیشی وەستاون، هەموو گۆشەکانی 90 پلەن، پێی دەوترێت لاکێشە. جۆرێکی دیکەی چوار لا بریتە لە مەعین. لە مەعین، مەعین چوار لای جووتی هەیە، واتە درێژی هەموو لایەکانی یەکسانە، بەڵام تەنها دوو گۆشەی بەرامبەری جووتن. ئەم گۆشەیە لەگەڵ ئەو گۆشەیە جووتە، واتە لە پێوانەدا یەکسانن، و ئەم گۆشەیە لەگەڵ ئەو گۆشەیە جووتە، واتە لە پێوانەدا یەکسانن. بۆیە بەو چوار لایەی
که دریجی هر چوار لایکانی یکسانه و دو گوشه برانبری جوتن و دو گوشه برانبری جوتن پیدوترید معین. اگر چوار لایک همو او صفتانه سره لخو بگرید، همو او صفتانه لخو بگرید، یو چوار جوری دیکی لاتریب که باسمان کرد پیدوترید چوار گوشه. چوار گوشه هر چوار لایکانی بیگ دی یکسانن و هر چوار گوشکانشی وستاون. باو چوار لایی که هر چوار گوشکانی وستاونو هر چوار لایکانی جوتنو تریبن پیده گوترید چوار لا. استا بابه یک و سیری امشه و اندازه یانب کین و پولین یام کین ناوی یان لبنه این ناوی گنجاوی یان باب دوزینه و سیری امشه و یده کین مرجی یکمی چوار لا او یک داخراو بید بلام سیر دکین ام چوار پارت راستی هیلی که به یک و نو ساون لشوین اگدا لشوین اگدا داخراونین بایا پیناو گتره چوار لا. ای چیا؟ چوار لا نیا، چوار لا نیا. اگر داخراویش بایو یک گلوانا باوشه و کوانهی بایا دمانو دیسان چوار لا نیا. با چی؟ چون که چوار پارت راست هیل بشدار نین لدرس کردنیا یعن چوار لای نیا یکی کن نابه تلا. سیریم شوه دکین اگر سیر کن هر چوار لای کانی جوتن ریجیان یکسانه کواتا دبیتا چی؟ و دو گوشه برانبری چی؟ جوتن کواتا دبیتا معین و دو لای برانبری تریب و جوتن ام لایا لگل اولایا تریب و جوتا و اولایا لگل اولایا تریب وجوده و تدولای برانبری تریب وجودن که وقت دبیتا لا تریبش ام شیویا بگورن ام شیویا دبیتا لا تریبو معینش چون که دولای برانبری تریب وجودن و هر چوار لایکان گد ریجی لایکسانو دو گوشه برانبریشی جوتن بویا هم صفتی لا تریبی تیدایا و هم صفتی معینشی تیدایا ام شیویا اگر سیر کین هم چوار لایا و تا چوار پارت راسته هلیه که و تا بو خود چوار لایا بلام لد چوار لایا کنده دتوانیم بلین لا تریبه چون که دو لای برانبری تریب و جوتن دتوانیم بلین لا کیشه چون که هم لایا کانی برانبری تریب و جوتن و هم گوشکانیشی وستاون دتوانیم پی بلین معینیشه چون که هر چوار لایا کانی لدریجی لایا کسانن و دو گوشه برانبریشی جوتن و سرباری همو اوانش دبیتا چوار گوشه کواتا ام شیویا دتوانیم بلین چوار گوشه معینه لا تریبه و لا کشه بلام نابیتا چی؟ نابیتا نیمچه لا تریب چون که مرجی نیمچه لا تریب اوی که تنها دو لای برانبر تریبن دو لای برانبر تریبن بلام لیره دا اولا لگل اولا تریبه و اولایش لگل اولایا تریبه که وقت هر دو لای برانبر بیگری تریبنو دبیتا لا تریب هنگاوگ لنیمچه لا تریب دسته پیشوا گوشکانی وستاون دبیتا لا کیشا هر چوار لای بیگری یکسانو دو گوشه برانبری شجوتن دبیتا معین هر چوار لای بیگری یکسانو گوشه وستاویشن که وقت دبیتا چوار گوشش پخته باز چوار لا یعن چوار لای اکن شیوهی که اندازهی داخراوه شیوهی که اندازهی داخراوه چوار پارچ راسته هیلو چوار سریه مرزی چوار لا سشتا داخراو بید چوار پارچ راسته هیل بشدار بیل پیکنانی دا چوار سر یعن چوار گوشه هی بید هر یک لنیم چه لا تریب و لا تریب لا کشه معین و چوار گوشه چوار لن واتا امکاتک باز دا چوار لا دکین چند جوری که چوار لمن هی نیمچه لا تریب چوار لایا لا تریب چوار لایا لا کشه چوار لایا معین و چوار گوشش چوار لن ورد پیو با صیفتی هاو بش لنوان چوار لکنده بدوزوا اگر سیر که این سرنستان دابه لدونو لنمونه رابردو دا چوار لایک من هبو زیادتر لناوی که هبو امش با چی؟ امش پیوندی او بو که چوار لایک صیفتی هاو بشی هبو دکرا صفتکانی معینی تیه دابه لهمان که دا صفتکانی لا تریبیشی تیه دابه دکرا صفتی معین و لا تریب و چوار گوشو و لا کششی تیه دابه بویا همو
او صفته هاو بشانه تيدا و همو اوناوانش ورده گريد. كواتا دكريت شوارلايك زياتر لناوكي هبهد. دكريت شوارلايك من هبهد تنها يك ناوي هبهد. ونمونا شوارلايك من هبهد تنها دبهد نيم چلاتريب. بلام دكريت شوارلايك من هبهد زياتر لناوكي هبهد. دكريت دو ناوي هبهد، سي ناوي هبهد، يان شوار ناوي هبهد. سپاس بۆ گوێگرتنتان. کاتێکی خۆش.